ئۆپۆزیسیۆن لەکوێیە؟ ئێمە وەکو پرەنسیپێک لە پەیوەندی لەگەڵ لایەنە سیاسیەکاندا لەگەڵ حیزبەکاندا دەمانەوێت هاوسەنگی ڕابگرین و ڕاگرتنی هاوسەنگی لە پەیوەندیەکانماندا ئەمە پرەنسیپێک و مەبدەیەکە لە کەس قبول ناکەین ئەو پرەنسیپە نادیدە بگرێ هەر کەسێک بێ چ لە ئەندامانی قیادە چ لە پەرلەمانتاران چ لە کادیر و ئەندامان لە کەس قبول ناکەین بەهۆی ئەوە کە دەمانەوێت مەجدێکی شخصی بۆ خۆمان دروستکەین بۆهۆی هەڵوێستێکەوە ئەمە مامۆستا عەلی باپیرە لەوەتی کۆمەڵی ئیسلامی دروست بووە لە ساڵی 2001ەوە ئەو ئەمیری کۆمەڵە ئەمووتانەی عەلی باپیر هەندێک زمانی هەڕەشە و تووڕەیی تێدایە بەڵام بەرامبەر دەسەڵات نا بەڵکو بەرامبەر ئەندام پەرلەمانەکانی حیزبەکەی وەک ئەحمەدی حاجی ڕەشید بەهۆی ئەوەی گوێ بە ڕێکەوتنی حیزبەکەی ناداد لەگەڵ دەسەڵات و بەردەوام ڕەخنەکانی خۆی بڵاو دەکاتەوە و لەگەڵ ژمارەیەک پەرلەمانتاری تری کورد تا کە دەنگی ڕەخنەگر و ئۆپۆزسیۆنن بەرامبەر حکوومەتی هەرێم بەڵام ئەمیری حیزبەکەی سەرزەنشتی دەکات و دەڵێ زیانی بۆ حیزب هەیە ئەوە ئەگەر عەلی باپیر حاڵی وابێ کە بە سەرکردەیەکی بوێر و چاونەترز ئەژمار دەکرا حاڵی ئەوانی تر لە باسکردن نایەت ڕێخەری گۆڕان هیچ مەحەلێکی لە ئێعرابا نییە ئەمینداری یەگرت و جگە لە دوعای خێر هیچ قسەیەکی تری نییە ئەوانی تریش دەسەمۆکراون و کاری حیزبایەتی و ئۆپۆزسیۆنیان کردۆتە بزنس بەڵێ ئێستا گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان هێندەکپە کە حکوومەتەکەی مەسرور بارزانی نەک لە پەرلەمان ناترسێت بەڵکو داواکاری گشتیش ڕادەسپێرێت بۆ گرتن و دەمکوتکردنی هەر پەرلەمانتارێک حکوومەتەکەی تۆمەتبار بکات ئەم پەرلەمانەی هەرێمی کوردستان هێندە خراپ ئیفلیج کراوە پەرلەمانتارەکانی لە ترسی داواکاری گشتی بوێری دەنگ هەڵبڕینیان نەماوە و لەبری ئەوە خەریکی چالێنجن چالێنجی سەرۆکایەتی پارلەمان و سەرجەم پەرلەمانتارانیشم کرد کە هەنگاوێکی لەو شێوەیە بنێن چونکە ئەمە ئەرکێکی ئەخلاقی ئینسانی ئاینیە پێدەچێت ئەم پەرلەمانتارانە کاری پەرلەمانی بە پێشبڕکێی بەرنامە تەرفیهەکان تێگەیشت بن نەک محاسبە و بەدواداچوونی ورد وێ ڕێکخراوەکانی چاودێری پەرلەمان ئەم خولەی پەرلەمانی کوردستان بە خراپترین خول هەژمار دەکەن بڕوانە فراکسیۆنی پارتی و یەکێتی خەریکی چین ئومێد خۆشناو سەرۆکی فراکسیۆنی پارتی مژدەیەکی خۆشی داوتی تەواوی موچەکەمان دەدەینە ڕێکخراوی بارزانی تا بدرێتە هەژاران لوقمانوەردی پەرلەمانتاری یەکێتیش دەم و دەست وتی ئێمە بەشێک لە موچەکەمان دەدەینە ڕێکخراوی مام بۆ ئەوەی بدرێتە هەژاران ئەم دوو دەستگایە هەردووچیان بەشێکی زۆری داهاتەکانیان لە حکوومەت وەردەگرن و کەسیش نازانێ چۆن سەرف دەکرێت بەڵام ئەمە کۆمیدیای سیاسیە چونکە ئەم دوو فراکسیۆنە پێکەوە هەم زۆرینەی پەرلەمانی کوردستانن هەم بەفعلی حکومڕانی هەرێمن دەتوانن لە ڕێگەی پرۆژە یاسایەکەوە لە پەرلەمانی کوردستان حکوومەتی هەرێم ناچار بکەن کە موچە بۆ سەرجەم خێزانە هەژارەکان دابین بکات بەڵام بەهۆی ئەوەی لە ئێستادا گۆڕان شەریکی حکوومەتە و بەشداری گرێبەست و شیرینەکانە و پەرلەمانتارەکانی کە جاران دەبە ئاویان دەگرتە سەرۆکی پەرلەمان ئێستا نوقتە نیزامەکانیان بەرگریکردنە لە وەزیری دارایی یەکگرتوو کۆمەڵیش هەم لە ئێستادا بە شێوەیەکی ڕانەگەیەنراو بودجە لە پارتی و یەکێتی وەردەگرن هەمیش دەمێکە خەونی گۆڕینی دەسەڵاتیان نەماوە میوانی هەمیشەیی سفرەی دەسەڵاتن نەوەی نوێش قەرزەکانی کۆمپانیای سەرۆکەکەیان و کەیسە زۆرەکانی دادگا لەسەری زیاتر لە شۆیەکی تەرفیهی دەچێت نەک حزب وەک جارانیش میدیای سەربەخۆ و نووسەرانی ڕەخنەگر زۆرینەیان دابەش بوون بەسەر پارتی و یەکێتیدا خۆشاییەکی سیاسی ئۆپۆزسیۆن دروست بووە کە لە ئێستادا ژمارەیەک پەرلەمانتاری کورد لە عێراق پڕیان کردۆتەوە بەڵام ئەوانیش هێشتا گرووپێکی شلۆق و لەرزۆکن ڕۆژێک 15 کەس و ڕۆژێک دەبنە 9 کەس و زیاتر وەک دەنگێکی یاخی دەردەکەون بەڵام ئەوەی جیاوازی دروست کردووە بوونی دەنگێکی خۆڕسکی گەنجان و نووسەرانی بێلایەنە لە ناو و دەرەوەی کوردستان کە بە چاوێکی ڕەخنەگرانە هەمووان دەخەنە ژێر بەرپرسیاری و تەواوی حیزبەکانی ئێستا ڕەتدەکەنەوە چاودێرانیش دەڵێن زیادبوونی بێکاری و بەرزبوونەوەی ڕێژەی هەژاری ڕەنگە ئەم دەنگە خۆرسکانە بکاتە بنەمای ئۆپۆزسیۆنێکی فراوانی سەرتاباگیرینەوەی دوای 2003 و سیستەمی سیاسی هەرێم بلەرزێنێت هاوشێوەی گەنجانی پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق